بە درێژایی ڕێگای چاکبوونەوە لە پۆرنۆگرافی و ڕەفتارە نەشیەوە جنسیەکان هەموو ئالوودەبوویەک بەبێ جیاکارێ ئەزمموی شتێک دەکەن کە پێوترێ گەڕانەوەکان یاخۆ دووبارە کەوتنە ناوخۆوە زۆرە ملەکانیان هەرچەنەوەی توانی بێتیان کردویانە بۆەوەی بە ئاگاییەوە بمێننەوە بەڵام خلیسکان و دەستیان کردوێتەوە بە چالاکیەکە جا بۆەوەی ئەم جانەوەرە ببەزێنی کە ناوی ئالوودەبوونە بە پۆرنۆ ئەو ژیانە بژی کە هەمیشە ویستوتە ئەبێ ئەو هاندەر و وروژێنەرانە بناسێت یان ئەم حاڵەتانەی کە ئەدبەن بەرە و دووبارەکردنەوەی ئەو سوورە و ڕێگربی لە هەمویان بە یەکجار چەند هاندەرێکی جنسی هەن کە بە ئاسانیە ناسرێنەوە وەک سیرکردنی بەرنامە تەلەڤیزیۆنیەکان و هەندێک فیلم و دانیشتن بۆ ماوەیەکی زۆر لەناو بازاڕ و شوێنە گشتیەکان و کەناردەریا و هەرسێری خەڵکی بکەی گەڕان بەناو گۆڤارەکان و چیرۆکە جنسیەکان و پەیجە و ڕژێنەرەکان و تا دوای چارەسەرەکە زۆر سادەیە تەنها ڕێگر بە لەم حاڵانە و ئیتر باشە بیت بەڵام هاندەرە ناجنسیەکان ناسینەوەیان قورسترە و مامەڵەکردنیشیان قورسە هەندێکیان بەم شێوەیە بێتاقەتی بەتاڵی و هیچ نەکردن هاندەرێکی زۆر باوە بۆ زۆربەی توش بووان چارەسەرەکەشەوەیە خەریکی ئیشێکی بەرهەمداربی و هەمیشە خۆت سەرقاڵ بکەیت بەو شتانی کە عادەتەن حەزەکەی بیانکەی تەنیابوون پۆرنۆگرافی حەزی بە خۆجیاکردنەوەیە کەواتە پێچەوانەکەی بکە تێکەڵی هاوڕێ باشەکان و ئەندامانی خێزانەکەت بە و خۆت بپارێزە لە تەنیایی سترێس و هیلاکی ئەو پەڕی هەوڵی خۆت بخەگەڕ خۆت بپارێزی لە حاڵەتی سترێس بوون و گوشار لە سەرکار قوتابخانە یان لە ماڵەوە و بە تایبەت لەگەڵ هاوسەرەکەت و کاتێم حاڵەتانە ڕۆهێن باشترین ڕێگا بۆ حەسانەوە ئەوەیە کە ڕووبکەیتە الله سبحانه وتعالى و بەم دوعا جوانە بپاڕیتەوە اللهم إني عبدك ابن عبدك ابن أمتك ناصيتي بيدك ماض في حكمك عدل في قضاؤك أسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت به في علم الغيب عندك أن تجعل القرآن ربيع قلبي ونور صدري وجلاء حزني وذهاب همي خواي قورا من بنديتهم وكري بندي نيرينيتهم وكري بندي مينيتهم ناوچەوانم بەدەستی تۆیە کۆنتڕۆڵم بەدەستی تۆیە بڕیاردانت لەسەر من مسۆگەرە و قەدەری تۆ بۆ من دادپەروەرانەیە بە هەموو ناوێک لێت دەپاڕێمەوە کە بۆ خۆتت داناوە یان داد بەزاندووە لە کتێبەکەتدا یان فێری هەر دروستکراوێکی خۆتت کردووە یان پاراستوتە لە زانستی غەیب کە لە لای خۆتە کە قورئان بکەیتە بەهاری دڵم و ڕووناکی سنگم وەلابەری خەم و خەفەتم و حەسانەوەی دڵتەنگی و بێتاقەتیەکەم و کاتێک هیلاگەبی باشترین شدەوەیە کە ئامێری ئەنتەرنێتەکەت بکوژێنیتەوە ژوورەکەت تاریک بکەیت و تەنها بخەویت